پێنج ڕێگەی ئاسان بۆ ئەوەی ببیتە YouTuber ێکی بەتوانا و professional و هەروەها 100,000 subscribe بە ئاسانی کۆبکەیتەوە. سڵاو ڕێز و خۆشەویستیم هاوڕێیانی خۆشەویستم بەخێر بێن بۆ ڤیدیۆیەکی جیاواز وەروە پێویست چۆن ئێوە بکەینە YouTuber بە شێوەیەکی professional. باسی professional ی دەکەین بەڵام لامان کات نرخەکە شەرزان بی چی بکەین تاوەکو 100,000 subscribe کۆکەینەوە بە زمانی کوردی خۆشەویست. تا دەکەم دگمەی like، subscribe یاخود follow ی page ژیر لەبیر نەکەن. ژمارە 5، هەڵبژاردنی ناو لەگەڵ ستایل. تەمەشا دروستکردنی ناو لە بۆ یوتوبی لەوانێ گرنگترین شت نەبی لە جیهان، بەڵام بۆ لای من گرنگە. گرنگەکەی لەوەیە کاتێک کە تۆ search دەکەی لە دوو کەسێک یاخود لە دوو YouTuber ێک بە ئاسانی هەموو کەسێک بتوانی بینوسی. لەوانەیە لە جیهان ناو زۆ زۆ گرنگ نەبی، زۆربەی کات ناوی fake بەکاردەهێندرێ، ناوی دروستکراو بەکاردەهێندرێ، ناوی شتێک بەکاردەهێندرێ، بەڵام لە کوردستان ئێمە کوردین، بە زمانی کوردی قسە دەکەین، پێویستە ناوێک هەڵبژێری ئەگەر بە کوردی، بە عەرەبی، بە ئینگلیزی خەڵک بتوانی بیدۆزێتەوە. کاتێک کە دەنووسی ژیر بە هەر شێوازێک بینوسی خەڵک بیدۆزێتەوە. بێگومان لەگەڵ ئەوەی channel ەکەت active ی بەرزتر بی بە هەر شێوازێک بنووسرێ یوتیوب هەر دەیدۆزتەوە لە بۆت بەپێی ئەو search و گەڕان و سەیرکردنی ئەو ڤیدیۆیانەی کە content انەی کە کردووتە. بەڵام من وەکو خۆم زیاتر پشتگیری لەو کەسانە دەکەم و پێیان دەڵێم کەوا ناوی خۆتان بەکار بهێنن. ئەگەر بێت و ناوەکەشت دووبارەیە، بۆ نمونە ئەحمەد محەمەد ناوێکی زۆر دووبارەیە، خەڵکەکی زۆر ناوی ئەحمەد محەمەدیان هەیە، دەتوانی شتێکی وەکو حەمە کوردش کە مامە حەمەی خۆشەویست بەکاری دێنی. ناوێک هەڵبژێرە کەوا وابەستەی کار و چالاکیەکانی خۆت بی وەروا کەسایەتی توش نیشان بدە. هەر لەگەڵ ناوەکەش من زۆر حەز بە ناوی دوو پارچەیی ناکەم. ئاساییە ناوەکەت دوو بڕگە بی یاخود دوو وشە بی، بەڵام باشترین ڕێگا ئەوەیە کە ناوەکەت یەک وشە پێکهات بی و چەند پیتێکی کەمیش بی، لەبەر ئەوەی کەوا زۆر بە ئاسانی دەدۆزرێتەوە. ئەو یاسای تەتبیق نابی لەسەر هەموو کەسەکی، بەڵام هەتا پێتان بکرێ پیتەکان سادە بین، نووسینیان سادە بی بە کوردی و بە عەرەبی بە ئینگلیزی چەند جارێک بینووسە، تێستیان بکە، خوێندنەوەیان باشە، وێنەکە زۆر بە پاش، زۆر بینە پێش، بە هەموو شێوازەک مانای تۆ دەدا، بەڵێ okay دایبنێ. با باسی ستایلیش بکەم، چ وتم ناو و style. Style مەبەستم چییە؟ چەند شتێک دەخۆ دەگری. یەکەمیان ئەو ستایلەی کەوا کار دەکەی بە گشتی، ستایلی ڤیدیۆیەکانت چۆنە، مەسەلەن وەکو من ئەوها بە شێواز لە پێش کامێرە قسە دەکەی کە ئێستا زیاترەوە بابەتە باس دەکەم، یاخود بە شێوەی narration ە، واتە قسەکردنە لەسەر ڤیدیۆیەک، یاخود تەنیا و تەنیا تۆ ڤیدیۆ cut دەکەی، مۆنتاژ دەکەی، بڵاو دەکەیەوە. چەندین ڕێگا هەیە، پێویستە ستایلی خۆت بدۆزیەوە. من سەرەتا کە دەستم بە یوتیوب کرد ستایلی پێشووی منتان بینی بوو کە تەنیا narration بوو، ڕاپۆرت بوو، ڤیدیۆم دادەنا، خۆم قسەم لەسەری دەکرد، تاژم دەکرد، میوزیکم دادنا، ڤیدیۆکەم بڵاو دەکردەوە. ئێستاش لەو جۆرە ڤیدیۆیانە هەر دروست دەکەم، بەڵام مانای ئەوەی نییە کەوا یوتیوبەکەم تەنیا ئەو ستایلە بی، بەڵکو دەتوانی چەندین ستایل بەکاربینی، بەڵام بە گشتیەکەی هەر بێتەوە لای خۆت. مەسەلەن من کە ڤیدیۆیەک بڵاو دەکەمەوە بە دەنگ بی بە ڕەنگ بی، وا لە خەڵکی بکەم کەوا حەز بکا ژیرە قسە دەکا، بۆچوونی ژیری قسە دەکا، ستایلی ژیری پێوە دیارە لە هەڵبژاردنی میوزیک، لە شێوازی قسەکردن، لە بەکارهێنانی دەنگ، tone ی دەنگ، هەر هەمووی پەیوەندی بە ژیریەوە هەیە، بە ستایلی ژیریەوە هەیە. تەنانەت جلوبەرگ و پۆشاک، هەڵبژاردنی ستایلی دەوروبەرت، دانانی lighting، کامێرا، فلتەری کە بەکاردێنی، هەمووی هەوڵ بدە لەو ستایلە نزیکە کە خۆت دەتەوێت سەیری بکەیت، چونکە بەڕاستی ڤیدیۆیەک دەبێت وا دروست بکەیت کە خۆت حەز بکەیت سەیری بکەیت، ئینجا خەڵکیش بێن سەیری دەکەن. ئەو شتە زۆر زۆر گرینگە کە زۆربەی YouTuber ەکان لە کوردستان تەنانەت لە جیهانیش زۆر گرنگیان پێی نەدایە. ئەو کەسانەی کە گرنگیان پێ دایە ئێستا لە top top ەکان، ئەو کەسانەی کە گرنگیان پێ نەدایە لە یەک مستەوا ماوین. بۆیە گرینگ نییە ژمارەکەت چەندە، subscribe ت چەندە، بەڵام ئەگەر ستایلێکی دیارکراو هەبی، ناوێکی زۆر باشت هەڵبژاردبی، 10,000 subscribe یشت هەبی، بارتەقای 100,000 subscribe ی کاریگەریت لەسەر خەڵکی هەیە. چونکە زۆر YouTuber هەیە subscribe یان لەوانەیە 500,000 subscribe ی لە جیهان، بەڵام view یان لە 5 K، 6 K، 3 K، 4 K بەسەر ناکەوی. لەبەر چیە؟ لەبەرئەوەی ستایل و ناویان جوان نییە یاخود سەرنجڕاکێش نییە. ژمارە 4، هەڵبژاردنی content واتە ڤیدیۆ لەگەڵ continuity واتە بەردەوامی. بۆیەش وشەی ئینگلیزیش بەکاردێنم، ئەوەش بەشەکە لەو پەیامەی کە ئێستا دەمەوێت بیگەیەنم. هەڵبژاردنی content واتە ئەو جۆرە ڤیدیۆیانەی کە بڵاوی دەکەی. بۆیە کە وتم content مەبەستم ڤیدیۆی یوتیوبە، ئەو ڤیدیۆی کە بڵاوی پێ دەوترێت content. من نامەوێت برێم ڤیدیۆ، برێ ڤیدیۆ چەندین مانا دەدا، بەڵام content دیارە ئەو پەیامەیە، ئەو ڤیدیۆیە کە دەتەوێت لە ڕێگەی یوتیوبە بڵاوی کەی، بۆ پێی دەڵێن content. ئەو content ێک کە بڵاوی دەکەی پێویستە content ی تو بی، پێویستە ستایلی تو بی و بەردەوامیش بی. بەردەوامی زۆر زۆر گرینگە. ئاساییە هەمومان ماوە ماوە لە social media تۆزێک دوورکەوینەوە، شتێکی پێویستە و شتێکی باشە، بەڵام مانای ئەوە نییە کە تۆ ڤیدیۆیەکانت هەفتانەیە بیکەیە مانگانە. بە بەردەوامی غەڵەتە. پێویستە ئەگەر ڤیدیۆیەکانت مانگانەیە بە مانگانەی بیهێڵیەوە، ئەگەر ڤیدیۆیەکانت هەفتانەیە بە هەفتانەی بیهێڵیەوە. باشترین. ڤیدیۆ کە بڵاوی بکەیتەوە باشترین شێواز لە بۆ content و بەردەوامی بریتە لە ڤیدیۆی هەفتانە. باشترین ستایڵە لە هەموو جیهان یوتیوبەرە گەورەکان هەفتانە ڤیدیۆ بڵاو دەکەنەوە، بەڵام ئێمە لە کوردستان لەبەرئەوەی جیلی ئەو جیلێک کە سەیرمان دەکات تۆزێک تەمەنی بچووکترە لەوانەیە کاتیان زیاتر بی، بۆیە ئەگەر ڤیدیۆ ڕۆژانەش بڵاو کەینەوە ئاسایی بی و خەڵک زیاتر تەمەشای بکا. ئاساییە ڤیدیۆیەکەت ڕۆژانە بێ، بەڵام بۆ سەرەتا تا دەگەیە 100,000 subscribe ڤیدیۆیەکانت هەفتانە بی، مەسەلەن هەفتەی سێ ڤیدیۆ زۆر زۆر باشە. وە content، هەڵبژاردنی content زۆر زۆر گرینگە، تۆ دەبی بزانی چ جۆرە content ێک بڵاو دەکەیەوە. وەک وتم ئەگەر حەزت لە game ە، بۆ نمونە زیاتر بینەرانی من زیاتر سەیری game دەکەن، پێویستە ئەو gameplay کە دەیکەیت تەنیا دانیشتن نەبی بەرامبەر شاشەیەک و یاری بکەیت، کە ئێستا باسی ئەوە دەکەم چۆن ئەو کارەش دەکەیت، پێویستە ستایڵی خۆتی پێتەوە دیار بی. بەرنامەی 01 ژیری کە من هەفتانە هەمە، content ێکی بەردەوامە، نزیکەی زیاترە لە 2 ساڵە کە هەمە، بەردەوامەیە، هەفتانە جارێک هەمە و content ێکە لە ستایلێکە کەوا ناوێ چی تێدایە 01 ژیری هەمووی پەیوەندی بە منەوە هەیە، واتە کاتێک کە content ێکی ژیری دەبینی دەزانی ئەوە content ی ژیریە. واش لە خەڵکی بکەی چاوەڕوانی content بکە، نەک تۆ ڤیدیۆیەک بڵاو بکەی و بڵێی ئیشاڵە view دەبی، نەخێر ئەوە غەڵەت، جار جارە ئاساییە بیرۆکەی جیاواز تاقی کەیەوە، بەڵام هەوڵ بدە ئەو جۆرە ڤیدیۆیانە بڵاو کەیەوە کە لەگەڵ channel ەکەت دەگونجێ، با view شی کەمتر بی بەڵام بەردەوامی پێ بدە، سەبر سەبر view لە بۆ زیاد دەبی. ئێستاش لە بیرمە یەکەم بەرنامەی 01 ژیری کە بڵاوم کردەوە بە حاڵ 5000 کەس سەیری کرد، بەڵام بە تێپەڕبوونی کات ئێستا الحمدللە لە بەینی 15 K لە بۆ 30 K خەڵک بەردەوام هەفتانە سەیری دەکا. مەسەلەکەش دەگەڕێتەوە سەرەوەی content ەکە و ستایلەکە و ناوەکە ژیرە وەک بەردەوامیەکەشی گرینگە، وەروەها نوێگەریشی لێی بەردەوام تێدابێت، زوو زوو ستایلەکەت update بکەوە مەیگۆڕە بەڵام update ی کەوە. ستایل گۆڕین زۆر زۆر لەگەڵی نیمە، من بەخۆم ستایل زۆر دەگۆڕم و هەڵەیەکی گەورەش لە channel ەکەم دەیکەم. گۆڕینی ستایل دەبی بە شێوەی نوێگەری بێ نەک copy paste ی یەکەچی کە بێ، دەبی تۆ بی ناوی content ی کەسێکی دیکە دووبارە کە دووبارەشت کردەوە هەوڵدە نوێگەریی تێدا بکەی. ئاساییە بیرۆکە وەربگری بەڵام پێویستە نوێگەری تێدابی، ستایلە خۆت ستایلەکەی خۆتی پێوە بکە. ژمارە سێ کە پێم وایە بە قەدەر ژمارە یەک گرینگە ئەویش personality یاخود کەسایەتی. لەناو دنیای social media ی بەگشتی خەڵکەکی زۆر هەیە، یوتوبەرمان زۆرە، کەسایەتی ناو social media مان زۆرە، یاخود influencer مان زۆرە. چۆن هەندێک کەس زۆر بەرز دەبنەوە، هەندێک کەسیش لە یەک مستەوا دەمینێنەوە و هەندێک کەسیش بان بڵێم وازیان هینایە. هۆکارەکەی چییە؟ نەبوونی کەسایەتی. جا لەوانەیە بڵێن یعنی چی نەبوونی کەسایەتی؟ کەسایەتی چەند شتێک لە خۆ دەگری لە بۆ social media ی بە بڕوای من. یەکەمیان کە شتێکت بەدڵە بڵێ بەدڵمە و شتێکیش بەدڵ نەبوو بڵێ بەدڵم نییە. با خەڵک ڕەخنە بگری ئاساییە، ڕەخنەگرتن زۆر زۆر تەبیعیە، بەڵام ئەگەر زانیت زۆر خەڵک جنێو دەدا لەسەر بابەتێک دەتوانی ئەو خەڵکەی hide کەی کە دوگمەیەکی زۆر زۆر خۆشەویستە لەلایەن یوتیوبەوە دانرایە، توانی خەڵکە hide کەی. hide کردنەکەش بە شێوازێکە کەوا کابرا بەردەوام comment هەر دەنووسی، واتە channel ەکەی توی block نەکردیە، سەیری ڤیدیۆیەکانیشت دەکە comment یش دەنووسی وا دەزانێت و دەبینی، بەڵام کەس comment ەکەی ئەو نابینی جگە لە خۆی. so دوگمەیەکی باشە بۆ کەسانێک کە دەزانن هەراسان دەکرێن لە یوتیوبی، چونکە بەڕاستی هەراسان کردن لە کوردستان یەکجار یەکجار باوە، خەڵک زۆر بە توندی هجوم دەکەنە سەر هەندێک خەڵک لە هەندێک کاتی تایبەتدا. so هەراسان کردن بۆ شێوازە توانین عیلاجی بکەی، ئەو من کردومە، زۆربەی یوتیوبەر عالەمیەکانیش دەیکەن. personality کەسایەت، دروستکردنی کەسایەتی لە شێوازی قسەکردنە، لە شێوازی بیرکردنەوەیە، لە شێوازی وتنی بابەتەکانە. من وەکو خۆم content ی game، فلم، تەکنەلۆژیا، جارجارە میوزیکیش بڵاو دەکەمەوە. ڕاستە بابەتم زۆرە بەڵام کەسایەتیی پێوەیە، ئەویش ئەوەیە کەوا ژیر ئەو شتەی بەدڵە، ژیر ئەو شتەی بەدڵ نییە، ژیر دەڵێ ئەو شتە بکڕن، ژیر دەڵێ ئەو شتە مەکڕن، ژیر بۆچوونێکی هەیە لەسەر ئەو شتانە کە لە social media بەگشتی خەڵکی بۆچوونی خۆیان دەکەنە زانیاری، fact، زانست، کە هەڵەیەکی گەورەیە بەڕاستی و fact و زانیاریش واتە شتە ڕاستێکەش دەکەنە بۆچوون کە ئەوەش هەڵەیە. تۆ پێویستە زانیاری وەکو زانیاری ببەخشی، شتێک فەرمی بوو بڵێ فەرمییە، شتێک نافەرمی بڵێ نافەرمییە، شتێک دەنگۆ بوو بڵێ دەنگۆیە، شتێک دەنگۆیەکی بچووک بڵێ دەنگۆیەکی بچووکە، شتێکی بۆچوونە بڵێ بۆچوونە. بە بۆچوونی من زۆر زۆر گرنگە تۆ personality و کەسایەتیت هەبی لەناو یوتیوب. شێوازی قسەکردن وەک وتم هەموو شتێکە لەناو یوتیوب، چونکە بەڕاستی ڕاستە ئەوەی کە quality ڤیدیۆ چەندە گرنگە کە ئێستا زیاتر باسی دەکەم، بەڵام دەنگ و شێوازی وتن کەسایەتی تۆ بەدیار دەیخی. وەروە بیرکردنەوەت لەگەڵ کۆمەڵگا، تۆ لە کۆمەڵگایەکی موسڵمانی، تۆ لە کۆمەڵگایەکی مەسیحی، تۆ لە کۆمەڵگایەکی دەرەوەی یاخود لە کۆمەڵگایەکی بێدینە، هەرچ کۆمەڵگایەکی تێدا دەژی پێویستە ڕەچاوی ئەو کلتور و ئەو شتانە بکەی کە لەناو کۆمەڵگایەکەت هەیە. کەسێکی زۆر دینداری پێویست ناکا هەموو بۆچوونە ئاینیەکانی خۆت لە هەموو ڤیدیۆیەکان بەکار بینی، لەبەرئەوەی حسابی ئەوەی بکە جۆرە بینەرێک سەیرت دەکا لەوانەیە کابرا باوەڕی بە هیچ نەبی، مرۆڤە ئەویش بینەری تۆیە، پێویست ناکا لە دەستی بدەی لەسەر بۆچوونێکی خۆت. بۆچوونی سیاسیت هەیە پێویست ناکە زاڵی کەی لەسەر بینەر، بۆچوو هەرچ بۆچوونێکت هەیە پێویست ناکە زاڵی بڵێ بە بۆچوونی من وایە، بەڵام ڕێزیش لە بۆچوونی خەڵکی بگرە. کەسایەتیەک دروست بکە چوارگۆشەی مەکە، لەناو چوارچێوە مەیهێڵەوە، کەسایەتیەکەشت با update ببتەوە، نوێگەری وەربگرە، قسەی خەڵک وەربگرە، قسەی بینەر وەربگرە، قسەی دەوروبەر وەربگرە، کلتورەکەت بپارێزە، بەڵام نوێگەریش بکە. بەسیترین نمونەش دەتوانم بە شێوەیەکی کۆمیدی پێتان بڵێم کەوا ئاساییە گۆریەکەت کورت بی و بیپۆشی و بچێت دەرەوە، شتێکی عالەمیە، ئاساییە، گەرمایە، بەتایبەتی لە هەولێر زۆر زۆر گەرمە، بەڵام ئاسایی نییە تۆ گۆری کورت نەپۆشی قەشمەریش بە خەڵکی بکەی کەوا گۆریەکەیان کورتە. ئا لەو جۆرە کەسانە مەبن. لەو جۆرە کەسانە بن کە خەڵک حەزی لە چیە با بیکە، ئیلاقەت پێیان دانەوی، تۆ نە دایک و باوکی خەڵکی، نە مامۆستای خەڵکی، نە مامۆستای ئاینی لە بۆ سەر خەڵک. ئاساییە کابرا چۆن بیر دەکاتەوە، بەڵام لە هەمان کاتدا کلتور وەروا بۆچوون کەسایەتی خۆشت بپارێزە، نەچی ئەو بەر، مهمترین شت ئەوەیە نەچیە ئەو بەر، شوێنی خۆت. ژمارە دوو. Editing لەگەڵ فۆتۆشۆپ واتە مۆنتاژ لەگەڵ فۆتۆشۆپ. خۆشحاڵانە من سێ ڤیدیۆم لەسەر Adobe Premiere هەیە لەسەر مۆنتاژکردن هەیە لەناو channel ەکەم بەردەستە وەرە ڤیدیۆیەکم لەسەر بەکارهێنانی فۆتۆشۆپ بە شێوەی سەرەتایی بەردەست لە بۆ دروستکردنی thumbnail. بەڕاستی ببیە YouTuber ناکرێ بە هیچ شێوازەک مۆنتاژ نەزانی مەبە YouTuber ئەگەر حەزیش ناکەی فێری بی هەر مەبە YouTuber لەبەرئەوەی جگە لە live stream کە ئەویش تۆزەک پێویستی بە فۆتۆشۆپ هەیە جگە live stream هەموو ڤیدیۆیەک کە بڵاوی دەکەیەوە پێویستە مۆنتاژ بکرێ من ڤیدیۆم هەیە کە مۆنتاژم نەکردیە. لەبەرەوەی gameplay یاخود پێویستی بە مۆنتاژ نەکردیە بەڵام بە شێوازە کردومە کەوا هەست پێ نەکرێت کە مۆنتاژ نەکرێت. مۆنتاژ ڕۆحی ئیشەکەیە. مۆنتاژ وا دەکا و ڤیدیۆیەک کورت و پوخت بکرێتەوە بینەر بێزار نەکرێت. لە هەر cut ێک کە دەیکەی و دەبی زانیاری تێدابی وەختی خەڵک بە زایع نەدەی. لە کەمترین ماوە زۆرترین زانیاری زۆرترین دیمەن سەرنجڕاکێشترین دیمەن بەڵام بە شێوەیەکی جوان بە شێوەیەکی professional انە بیکەی. چۆنیش بە professional ان دەیکەی؟ فێربوونی مۆنتاژ زۆر زۆر ئاسانە شتێکی قوڕس نییە. هەموو کەسێک دەتوانی فێری مۆنتاژ بی بە یەک هەفتە. بە شێوەی سەرەتایی فێرە cut کردن بی دیمەنەکان لەسەر یەکتری دابنێ. مۆنتاژی یوتوبیش یەکجار ئاسانە. من لە کاری ئیعلامی خۆم بە شێوەی professional کە کار دەکەم مۆنتاژی TV زۆر زۆر قورسترە لە چاو یوتوبی لەبەرئەوەی لە مۆنتاژی TV ناتوانی ئەو هەموو cut ەی دابنێ لەسەر یەک دەبی insert دابنێ دەبی ڤیدیۆی کە لەسەر دابنێ ناکرێ کابرا لە یەک قسەکردی دە cut هەبی ئەو شتە مەحاڵە. بەڵام لە یوتوبی ئاساییە لۆ ئاساییە لەبەرئەوەی بەوەی جوانە یوتوب بەو شێوە سادەیەی خۆی جوانە بەڵام ئەو سادەییەش مانای ئەوەی نییە کەوا ئیشەکە سادەیە ئیشەکە سادە نییە. مۆنتاژ زۆر زۆر گرینگە خۆتان فێر بکەن هەر نەتزانی بنووسە how to Adobe Premiere چی لە دەرێ یوتوب بە حیاتەکەی دەیبینیەوە یاخود بە عەرەبی بنووسە tutorial Adobe Premiere دەیدۆزیەوە بە کوردیش من سێ ڤیدیۆم داناوە بە شێوەی سەرەتایی هەموو شتە سەرەتایەکانتان فێر دەکەم کە چۆن دەست پێ بکەیت و هەوڵیش دە بەردەوام بەردەوام خۆت نوێگەری بکە لە کردنی مۆنتاژ بینەری ئێستا زۆر زیرەکە دەزانی کەوا مۆنتاژ زانی یاخود نا. بێمە سەر فۆتۆشۆپ یاخود thumbnail بەڕاستی لە هەموو content ەکەی گرنگتر دروستکردنی thumbnail ەکە کەوا قەناعەت بە بینەری بکە سەیری ڤیدیۆکەت بکە تەمشا خەڵک زۆر بە خراپە باسی clickbait ی دەکا زۆر بە خراپە باسی thumbnail ی یوتیوبی دەکا لەوەش تێبگە کەوا YouTuber هەموو هەوڵێک دەدا باشترین ڤیدیۆی خۆی دروست بکە و هەموو هەوڵێکی دەدا وات لێ بکە سەیری و ڤیدیۆی بکەیت چونکە ماندی بوونی پێوە حەز دەکا view ی لە بۆ بەرز بکەوە حەز دەکا زۆرترین لایکی هەبێت ئاساییە تۆش پێویستە وا بیر بکەیەوە. خەڵک بە هەڵە لە clickbait ی گەیشتیە. Clickbait مانای وایە کە شتێکە دەبی ئیلا دایبگری، وات لێدەکە ئیلا دایبگری. Clickbait بە مانای باش و خراپی هەیە. باشەکەی لەوەیە کەوا شتەکە ئەوەندە گرینگە ئەوەندە سەرنجڕاکیشە کە دەیکەیەوە زانیاری فێر دەبی، ئەو ڤیدیۆی دڵخوازەی تۆ کە لەمێژە چاوەڕێی دەیبینی و سەیر دەکەی زانیاری وەردەگری. لایەنە خراپەکەی ئەوەیە تۆ درۆ لەگەڵ بینەری خۆت دەکەی. من clickbait ێک دروست بکەم باسی بڵێم 10 زانیاری بە 5 خولەک فێری فۆتۆشۆپ دەبی. کە ڤیدیۆیەکەی دەکەیەوە نیو سەعات قسەم کردیە هیچ شتێکی وای تێدا نەبوو لەسەر فێربوونی فۆتۆشۆپ. ئەوە clickbait ە ئەوە درۆیە یاخود بڵێم سبەی God of War Ragnarok دێ یان God of War Ragnarok هات یان فلان یاری هات کە ڤیدیۆکەش دەکەیەوە یاریەکە نهاتیە بەس trailer ەکی هاتیە وجودی یاریەکەی نهاتیە لە من تێدەگەن؟ ئەو clickbait انە باش نییە بەڵام ئەو clickbait انە باشن بڵێ trailer ی نوێ God of War ی هات reaction trailer ی نوێ God of War ی ئەوەیە دەنگۆ لەسەر God of War ی ئەوەیە God of War دواخرا یانیش vlog من چوومە فلان شوێن لە فلان شوێنە ماسێم ڕاو کرد ئەو لە بازار vlog ئەوم کرد نازانم چ ئەوم ئاساییە پێویستە thumbnail ەکانت clickbait بی وا لە خەڵک بکەیت دایبگری بەڵام لە هەمان کات لە ئاستی چاوەڕوانیەکانیشان بێهیوایان نەکەی ئەو شتەی تێدابی کە لە clickbait ەکەی باست کردیە پێویست ناکە خەڵکی بە هەڵەدا بڕ چونکە خەڵک یەک جار ڤیدیۆیەک بکاتەوە تێیدا نەبی بە حەیاتی لەوانەیە تەماشات نەکات جارش کە لەوانەیە هەلت پێ بدە بەڵام سێیەم جار مەحاڵە بینەر تەماشات کاتەوە بۆیە درۆ لەگەڵ بینەر مەکە وەکو خۆی ڕاستی بهێڵەوە. ژمارە یەک کە زۆر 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 گرینگە لە بۆی ببێ YouTuber ێکی professional چونکە ئەوڕۆ باسی professional ی دەکەین equipment ە واتە کەرستەکان کامێرا مایکرۆفۆن PC یاخود Mac وەروە lighting کامێرا زۆر زۆر گرینگە بەڕاستیەکە بێ YouTuber ێکی professional و مایکرۆفۆن لە کامێرایەکەی گرنگترە وەروە کۆمپیوتەرەکیش لە هەردووکیان گرنگترە و ڕووناکیش لە هەر هەمووی گرنگترە واتە هەمووی لە هەمووی گرنگترن ئەو شتانە دەتوانی بە کامێرای مۆبایلەکەی خۆت تەسویر بکەیت ئاساییە کامێرایەکە پێویست پێویست نییە ئاساییە بە مۆبایلەکەی خۆت هەر مۆبایلەکە کاتە دەتوانانی ڤیدیۆی پێ بکەیت بەڵام مەحاڵە بەبێ مایکرۆفۆن ڤیدیۆی یوتیوبی professional دروست بکەیت مەحاڵە زۆر ئاساییە YouTuber هەیە ئێستاش مۆبایلی بەکاردێنی بەڵام مایکرۆفۆنێکی باش بەکاردێنی لەبەرەوەی ئەگەر ڤیدیۆیەکە quality ەکەی 8K بی 4K بی 360 بی 1080 بی هەرچیەک بی مایکرۆفۆنەکە دەنگەکە خۆش نەبوو یەکسەر لای دەدا بینەر لەوە لەبەرەوەی بە دەنگ کاریگەرە نزیکەی 50,000 subscribe م کۆ کردەوە تەنیا بە دەنگ بێ ئەوەی شکلی خۆم بە تەواوەتی هەر بە یەک جار جارە خۆم بە دەرخستی ئەگەر نا بەس بە دەنگ دەنگ دەتوانی بە دەنگ کەسایەتی خۆت بە دیار بێخی ئەو بۆچوونەی هەتە بە دیاری بێخی کەسایەتیی background دروست دەکەی بەبێ ئەوەی کابرا ئەتوو ببینی تەنیا بە دەنگ بۆیەش مایکرۆفۆن یەکجار یەکجار گرینگە هیچ مایکرۆفۆنێکی. تکایە مەکڕن لە 35 دۆلاری هەرزانتر. هەر مایکرۆفۆنێکی بکڕی لە 35 دۆلاری هەرزانتر پێی ناوترێ مایکرۆفۆنی professional. مایکرۆفۆنە سینیەکان مەکڕن لەسەری نووسرایە pro، دەشیکەیەوە دەنگەکەی noise ی زۆرە، کێشەی زۆرە، بە کەڵک نایە. ئێستا مەسەلەن ئەو ڤیدیۆی من noise ی زۆرە لەبەرئەوەی مبەردە پێیە کارەبا نییە، split نازانم چ کردیە من ئەوم تێخستیە ئەو ئیسفەنجەم تێخستیە تاوەکو وشەی پ لەگە د زۆر زەق نەبتەوە هەروە دەنگی ئەم بەردەیەش بڕە کەمتر بی هەر دەبی بەڵام ڕە کەمتر بەس ناچارم چ بکەم ستودیۆیەکەم کوردستانە ئیدی مەجبوری بەڵام مەبەستەکەی من ئەوەیە مایکرۆفۆن زۆر زۆر گرینگە باشترین مایکرۆفۆنیش من ڕکلام بۆ هیچ شەریکەیەک ناکەم بەڵام باشترین مایکرۆفۆنەکان سعریان لە دەوری 50 دلار بۆ 150 دلارە گرانتریش هەیە بە 500 شەیە بە 600 شەیە بە 700 شەیە بە یەک دەفتەریش مایکرۆفۆن هەیە. ئەو مایکرۆفۆنەی من بەکاردێنم Thronmax ە، مایکرۆفۆنێکی پێم وایە وەکو خۆم professional ی باشە، مامناوەندە لە ڕووی professional ی، باشترین نییە خراپترینیش نییە. سعریشیان لە دەوری 70 دلار دەست پێ دەکات تاوەکو 200 دلار. ئەوەیان مامناوەندەکەی دەوری 120 دلارێکە. ئەگەر بتەوێ ببیە یوتیوبەرێکی professional پێویستە مایکرۆفۆنێکی لەو شێوازە هەبی. زۆر زۆر گرینگە تکا دەکەم مایکرۆفۆنێک دابین بکەن ئەگەر بتەوێ ببیە professional. کامێرا دەتوانی DSLR بەکاربینی یاخود کامێرە mirrorless ەکان بەکاربینی وەکو سۆنی کانون زۆریان هەیە یانیش مۆبایلەکەی خۆت باشترین کامێرەی مۆبایلیش ئەگەر بتەوێت تەسویری پێ بکەی ئایفۆنە لەگەڵ ڕێزم لە بۆ ئەندرۆیدیش بەڵام ئەندرۆید لەگەڵەوەی کە وێنەیان دەرەجەیەکە بەڵام بۆ کاری یوتیوب زۆرم تاقیکردەوە هیچیان بەقەدەر ئایفۆن ڕەنگ جوان وەرناگرن وەروەها continuity یان زۆر زۆر باشە ئایفۆن. جا هەر ئایفۆنێک بێ شەرت نیە ئایفۆن 12 بی 13 بی 11 بێ توان بە ئایفۆن هەفتی بیکەی لەبەر چ مەسەلەی shutter ی هەیە و کەسانێک کە professional ن دەزانن لە shutter ی ئەندرۆید لە وێنە زۆربەی کات لە ئایفۆن باشترە بەڵام لە ڤیدیۆی shutter یان بۆ درەجەی نییە ئیلا ئەگەر مۆبایلێکی ئەندرۆیدی گران بەها بکڕی بەڵام ئایفۆن هەفتێک کە سعری 200 دلارێکە 300 دلارێکە یان 150 دلار ئایفۆنێکی دەکڕی 150 دلاری کامێرێکی دەرەجەیەکە عیبی نییە بتوانین 4K ش پێ تەسویر کەی so بەلاشە ئەو کامێرای من بەکاری دێنم ئەوەیانە پێی دەوترێت کانۆن M50 دڵخوازترین کامێرای یوتوبەرەکانە لە هەموو جیهان نرخیشی لە دەوری 680 تاوەکو 700 دلارە من لەو نرخە کڕیم لەوانە ئێستا هاتە 500 هاتە 800 نازانم بەڵام کات خۆی لەو نرخە کڕیم so M50 زۆر زۆر باشە مایکرۆفۆنی هەیە شوێنی HDMI هەیە توانین لەگەڵ کۆمپیوتەر ڕەبتی بکەی دەرەجەیەکە کۆمپیوتەر تەمشا دوو زۆر کۆمپیوتەرت هەیە PC دەکڕی یان ماچی دەکڕی واتە کۆمپیوتەری ویندۆز دەکڕی یاخود ماچی دەکڕی کۆمپیوتەری ئەپڵ دەکڕی هەردووچیان لە بۆ کاری professional ی یوتیوبی دەکرێت بەڵام ئەگەر یوتیوبەرێکی gaming ی مەسەلەن وەکو من ڤیدیۆ gaming یشت هەیە پێویستە PC ت هەبی PC ەکە لەبەر بەرنمەکانی وەکو OBS live stream ە دانانی graphic card و بەهێزکردنی graphic card ە یاریکردنە لۆ زۆر شت سوودی لێبەر دەگری مۆنتاژی پێ دەکرێ فۆتۆشۆپیش پێ دەکرێ هەموو شتانی پێ دەکرێ نرخیشی تاوەکو 1000 دلار دەتوانی کۆمپیوتەرێکی زۆر باش بکڕی 800 دلار 900 دلار کۆمپیوتەرێکی زۆر باش بکڕی مواسفاتێکی باش graphic card ەکەی باش بی CPU ەکەی باش بی motherboard ی باش بی ڕامیش لە 16 کەمتر نابی okay لە 16 گیگا کەمتر مەکڕن بە هیچ شێوازێک بە کەڵکت نایە لە بۆ مۆنتاژشتی ئەو سەرشەی تووشی خۆتان مەکەن. بێمە سەر ماک ماک تۆزەک چیڕۆکێکی دیکەیە ئەگەر جۆرە یوتیوبەرێکی کە ڤیدیۆ تەنیا لەو جۆرە بڵاو دەکەی و تەنیا قسە دەکەی بەرامبەر کامێرە یان vlog دەکەی بابەتی gaming ناکەی یاخود ئەگەر بابەتی gaming یش دەکەی تەنیا ڕاپۆرتە game ناکەی ماکەک پێم وایە لە PC یەک باشترە من هەردووکم هەیە ئیش بە هەردووشیش دەکەم ماک باشەکەی لەوەیە سیستەمەکەی خۆشترە و ئاسانترە لە ڕووی ویندۆزەوە کێشەی کەمترە ڤایرۆسی نییە ڤایرۆس جارجارە هەیتی بەڵام بەو شێوازە نییە و کێشەی کەمترە و لە بۆ مۆنتاژیش بەرنامەی Final Cut ت هەیە کە باشترین بەرنامەیە بە بڕوای من لە بۆ دروستکردنی مۆنتاژکردنی ڤیدیۆی ئاسایی تەنانەت ڕاستە ناگاتە Adobe Premiere لە بۆ مۆنتاژکردنی مەسەلەن فیلمی سینەمایی بەرنامەی Avid هەیە Adobe Premiere هەیە من ئەم لە Avid یش دەزانم و لە Adobe Premiere دەزانم یعنی ئاگاداری ئەو دوو بەرنامەمە کە هەیە یەک لە comment نووسی ژیە دوو زۆر Adobe Premiere باشترە I know من ئێستا ڤیدیۆیی کە دەیبینی بە Adobe Premiere ی مۆنتاژ دەکەم. ماکەکەم لە بۆ هەندێک بابەتی تایبەت بەکاردێنم مەحاڵە منافەسەی Final Cut ی بکرێت لە بۆ زۆربەی کارەکانی ڕۆژانە Final Cut یەکێکە لە باشترین بەرنامەکانی مۆنتاژکردن و سیستمی ئەپڵیش professional ە ئەکی 100% بەڵام نرخیان گرانە لە سەروی 1000 دلار دەست پێ دەکات تاوەکو 5 5000 دلار بەرز دەبێتەوە تا تاوەکو 5 50 وەرەقەش لاپتۆپ هەیە تاوەکو دوو دەفتەریش case ی ماک هەیە so نرخیان تۆزە گرانە بەڵام سوودێکی یەکجار گەورەی هەیە لە بۆ کەسی professional. بەس PC پێم وایە بە 1000 دلاری بە 800 دلاری بە 700 دلاری دەستی دووی دەکڕی بە 500 دلاری یەک مۆنیتەری 24 ئینچت هەویتن با 1080 بی زۆر زۆر ئاساییە ئیشەکانی خۆتیان پێ دەکەی. lighting لە هەرەمی گرنگترە. ئەو light ەم بەکاردێنم نرخی 15 لە ڤیدیۆی ڕابردوو باسم کردی ئەوەی باس ستودیۆی خۆم دەکەم نرخەکەی دەزانن. گەورەکەش بە 100 دلارە کڕیتم کە تەواوی دوموچاوم ڕووناک کردەوە background یش تۆزەک ڕووناک کردەوە لەبەرئەوەی لە background هیچ تەچکە پێ نیە تەنیا و دوو light ە پێ کە دەبین چەند ڕووناکە. so lighting ڕۆحی کامیرەیە بەبێ light کامیرایەکەت هەرچی بی. quality نابێ. بۆیەش ئەو پێنج خطوەی کە باسم کرد دەتانکاتە YouTuber ێکی professional. ئەوە part ی یەکەمی ڤیدیۆی how to YouTube مە. Part ی دووەم دێمە تەکنیکی زیاتر دروستکردنی ڤیدیۆیەک لە سەرەتا تا کۆتایی هەمووتان بۆ دادەنێم ئینشاڵڵا. چاوەڕوانی ئەو part ەش بن لە هەفتەی داهاتوو ئینشاڵڵا، هەفتەک دوو هەفتەی کە بڵاوی دەکەم. ڤیدیۆیەکەتان بەدڵ بوو سوپاستان دەکەم دوگمەی like دابگرن، subscribe ی channel بکەن بۆ بابەتی زیاتر و شتی جوانتر. تا ڤیدیۆیەکی دیکە چاوتان ماچ دەکەم، خوداتان لەگەڵ.